لا يستعد زورك لروجنا منوساني ناو غزا ليري لرفاح داجين كنزيكا لسنوري مصروا جماري دانشتوانكي زياتر لبيانج هند زيادي كردوا لدواي دسبي كردني شروا لمانجي اكتوبر هاوكات دانشتواني غزا بردوا من لهلاتن بور رفاح لكاتك دا هزا تشكدار كان اسرائيل برو باشور درون او روجنا منوساني ليري كاردكن دلين همو تشيروش يك دتواني دواي مين تشيروش يامبيت هاوكات دكريت همو تشونيشان بو بازار بو پیدا كردني خواردن يا سوتمني بو نه خوشخانه بو گران بدواي عزيزه ون بوكان ياندا دارەکان یان ئەوانەی یانیان لە دەستداوە یان تەنانەت دامینکردنی شوێنی خەوتن ببێتە مایی کوشتنیان دۆخی غەزە زۆر سەختە و ڕووماڵکردنیشی هەر زۆر قورسە دەتوانێت کەسێک بکوژێت لە کاتێکدا کە هەواڵێک گیان وێنە و ڤیدۆیەک بۆ پەخش ئامادە دەکات ژماری ئەو ڕۆژنامەنووسانەی کە لە چوارمانگی شەڕدا کوژراون زۆر زیاترە بەپێی ئەو زانیاری هەژماکراوانە ژماری ئەو ڕۆژنامەنووسانەی لە زیاتر لە چوارمانگی شەڕدا کوژراون بەم شێوەیە بەڵام هەموو هەژماکردنەکان ئەوە دەردەخەن کە ژماری کوژراوانی ڕۆژنامەنووسان زیاترە لە هەموو شەڕێکی دیکە لە مێژووی ئەم دواییەنەدا ئەنجام درابێت لیژنەی پاراستنی ڕۆژنامەنووسان CPJ راپۆرتی 85 حاڵەتی گیانەدەستدان دەدات لە کاتێکدا نەتەوەی گرتوەکان دەڵێت 122 ڕۆژنامەوانە ڕۆژنامەنووسانی ناوخۆی غەزە دەڵێن ژمارەکە بووە 130 کەس بەرز بۆتەوە لە دوایین جارەوە کە هەر کەسێک ژماری گیانەدەستدانی ڕۆژنامەوانانی بڵاو کردبێتەوە ڕۆژنامەنووسێک دەڵێت ڕادەی سەختی راپۆرتکردن لە غەزە وای کردووە هەموو ئەو زانیاریانەی کە دەتوانن بڵاوی بکەنەوە بۆ تێگەشتنی جیهان لە شەڕەکە لە ڕوانگەی خودی خەڵکی غەزەوە گرنگتر بن من خلال انه يعني يردع الصحفيين او يقلل بو اوي ڕۆژنامەوان ملكج بيت يان وريان كم بكنوه ريغنادن ڕۆژنامەوان پيامي خوي بگينيت بشوكي پيشي رومال كات سرباري اوش هر كاد ڕۆژنامەوان ده كوجيت اما زياتي سولة بين بو گادني او پيامو بردوام بين لگواسنوه راستيه كان حکومەتی ئیسرائیل هاتنی ڕۆژنامە نێودەوڵەتیەکانی بۆ غەزە قەدەغە کردووە لە مانگی 12دا کۆمەڵەی ڕۆژنامەوانانی بیانی لە قودس داواکاریێکیان ئاڕاستەی دادگای باڵای ئیسرائیل کردووە بۆ ئەوەی زیاتر بڕۆن بۆ بەرەکانی شەڕ بەڵام دادگاکە داواکاریەکەیانی ڕەت کردووەتەوە و ڕایگەیاندووە بارگرانیەکی بێپاساو لەسەر هێزەکانی بەرگری ئیسرائیل دروست دەکات لە ناوخۆی غەزە پەیامێران دەڵێن توانایان بۆ گەیاندنی هەواڵەکان بە خێرایی لە کەمبوونەوەدایە حرب من كل اتجاه على الصحفيين على كل الكوادر وفئات المجتمع أول شريك لهم أعراس تكانوا بوستر روجنا منوسانو بوستر همو كوماغا كان إسرائيلي داقي كار زور جار بيوان دي كان دبريت وقبشك لهير شكانيان أما جربته هوي كان بونوي إيشو كارا كان منو توانا يوال قرتني زانياري لمشوين سنور داراني كانت شاربوين ليان هالبين حكمة إسرائيل شاندين جار ريقان دوا كار روجنا منوسانو خلشي مدني دي كان هاكاتا آمانج ئەمەش دەنگۆیەکە کە گروپە نێودەوڵەتیەکانی مافەکانی مرۆڤ و ڕۆژنامەنووسانی فەڵەستینی ڕاتی دەکەنەوە ئاسۆ جەبار بۆ راپۆرتی نیزاڵ حەمدوناو ئەمجە تەنتەش لە غەزە بۆ دەنگی ئەمریکا